دەچینە شاری کۆیی خۆشەویست و باس لەو کۆڕە شعریە ئەکەین کە بە ئامادەبوونی بەشێک لە نووسەران و ئەدیبان و با بڵێین شاعیرانی ئەو شارە بەڕێوەچوو بۆ زۆر بەڕێز شاعیر ئاکۆ عەبدولکەریم کۆیی دیارە کۆڕەکە خوێندنەوەی شعر بوو بە زمانی کوردی و هەروە عەرەبی و لەگەڵەوەشا کۆمەڵێک چالاکی تر لە نێو ئەم کۆڕە شعریە بە ئەنجام گەیەنرا پێکەوە بەشێک لە کۆڕەکە و چاوپێکەوتنەکان ئەبینن و ئەگەڕێمەوە لاتان فەرموون. بێچووی کێوم، کێ ئەتوانێ تۆم لێ دەربکا؟ ئەوەش هۆنراوەکەی شەهید سادق شەرەفکەندییە کە ئەویش هەر لەو دەفتەرەیا. ناوەندی ئەدەبی و ڕووناکبیری کۆیە ئێوارە کۆڕێکی شیعری ڕێکخست بۆ شاعیر ئاکۆ عەبدولکەریم کۆیی بە هەردوو زمانی کوردی و عەرەبی بە ناونیشانی وەرە نێو باخچەی دڵم بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە شاعیران و ئەدیبدۆستان و نووسەر و ڕووناکبیرانی شاری کۆیە هاوشان لەگەڵ خوێندنەوەی شعر دەست و پەنجە ڕەنگینەکانی سەرباز جەلالی میوزیکژەن گوێچکەی ئامادەبووانی بە چەند پارچە میوزیکێک ئاشنا کرد. دەست بەسراو و پەتنەمل بم لە ژێر جەور و ئازاردانا چەند ویستیان تۆ بدرکێنم ویستیان دەماری تۆ ببڕن کەی تصبحی صاحبە عبادات الابدیە تغیری سیدتی تغیری فالجمال زائل وليست میزە ابدیە. دەست خۆشیتان لێکەم بەخێر بێن بەڕاستی ئەمڕۆ کە ئەم کۆڕەیان بۆ من گرت و برادەران ماوەیەکە لەم سەنتەرە بەیەکەوە کۆبینەوە ناوەندی ئەدەبی و ڕۆشنبیری کۆیە خۆشم ئەندامێکم لێرە بەیەکەوە هاوکار بووین و کۆبینەوە هەفتەی ڕۆژێک بەڕاستی کاتێکی خۆشە بینە سەر زۆر سوپاسی برادەرانیشەکەم کە ئەمڕۆیان بۆ من تەرخان کرد یاد و یادەوەریەکی خۆش و چەند کات و زمانێکی ساڵانی پێشوو کە هاتەوە یادمان کە بە ناو دەفتەری شعرەکان و شعرەکانمان گەڕام کۆمەڵێ چیرۆکی کۆنم هاتەوە یاد ئەمڕۆش هەندێکم بۆ برادەران گێڕایەوە لە ڕێی شعر. بەڕاستی ئێمە بە بۆنەی بارودۆخی ژیانەوە ئێستا خەڵک زۆر لێک دوور کەوتوونەتەوە. ئەم کۆڕ و کۆبوونەوانەی کە ئێمە ئەیکەین کە برادەران کۆبینەوە ئاگامان لێیە کە زۆر جار دەردە دڵ بۆ یەکەین ئیتر لە ڕێگەی شعرەوە بێ لە ڕێگەی چیرۆکەوە بێ لە ڕێی باسکردنەوە بێ زۆر زەرورە نەک تەنیا بۆ ئێمە وەکو ئەدیبان و نووسەران بۆ هەموو کەسێک من خۆم لە بواری دەروونی ئیشەکەم ئەو دەردە دڵە بۆ بۆ مرۆڤ زۆر شتێکی پێویستە زۆر خۆشە کەسانی تر بە هەست و ئازار و مەینەتەکانی یەکتر بزانن گوێ لە یەکتر بگرن ئەو کەسە بەتاڵە بێتەوە خۆ بەتاڵکردنەوەیەکە بۆ دەروونی مرۆڤ کە هەست بە ئاسوودەیەکی زۆرەکە بەڕاستی ینی جەوێکی زۆر خۆشە بۆ من ئەمڕۆ گەنج بوونەوەیەک بوو.